پەیامم تەبان وەک پێشمەرگەیەکی دێرین دژی داگیرکاری دەوڵەتی تورکیا بۆ باشووری کوردستان و هێڕشی بۆ سەر مەتینە و زاپ و ئاوەشین و پێشتریش تەبان چەندین ئۆپەراسیۆنی تر ئیدانە دەکەم، دژی دەوەستمەوە. داواش لە خەڵکی کوردستان دەکەم ئەو بێدەنگیە بشکێنن. بەڕاستی ئەوەی کە من جێی شەرمەزاریە حکوومەتی عێراقە، حکوومەتی هەرێمی کوردستانە، بێدەنگیانە بەرامبەر داگیرکاری دەوڵەتی تورکیا. ئەوانەی کەوا دەزانن دەوڵەتی تورک دژی پەکەیە بە هەڵەدا چوون. دەوڵەتی تورک، شۆڤێنیتی تورک تازە نییە. لە مێژووی دەوڵەتی تورکدا بەردەوام قەسابخانەی دژی گەلی کورد سازداوە، چ لە باکوور بێ، چ لە باشوور بێ، چ لە ڕۆژئاوا و ئێستاش بەردەوامە. لەبەرئەوەی ئەرکی هەموو پێشمەرگە دێرینەکانە کە بەرەنگاری ئەو داگیرکارییە بوەستنەوە. دەبێ خەڵکی کوردستانیش بزانێ کە دەوڵەتی تورک مەبەستی تەنها پەکەکە نییە، دوژمنی هەموو گەلی کوردە، دوژمنی هەموو دەستکەوتەکانی گەلی کوردە لە باشوور، لە ڕۆژئاوا، لە باکوور، ئەگەر لە مەریخیش هەبێ دژی دەوەستێتەوە. لەبەرئەوەی ئەرکی هەموو تێکۆشەرانی گەلی کوردە لە هەر چوار پارچەی کوردستان، کە دژی داگیرکاری دەوڵەت تورک بوەستنەوە. ئەمن لای خۆمەوە تەبان زۆر نیگەرانم لە بێدەنگی حکوومەتی هەرێمی کوردستان لە پێشمەرگە دێرینەکانی کوردستان کە لە ئاستی پێویستدا نین لە ڕیسواکردنی هێرشەکانی دەوڵەتی تورک، بۆیە داوا لە سەرجەم لایەنە سیاسەکانی کوردستان دەکەم کە دژی ئەو داگیرکاریە بوەستنەوە و شەرمەزار و ڕسوای بکەن. ئەگەر نەشتوانین وەکو پێشمەرگەی دێرین یان تەمەن ئەو بارەمان نەدا کە لە سەنگەری گریلا دژی داگیرکە بوەستینەوە، دەتوانین یانی شێوەکانی تێکۆشان یەک شێوە نییە، جۆرەها شێوەی تێکۆشان هەیە، ناڕەزایی، نووسین، خۆپیشاندان، پێویستە یانی گەلی کورد بجوڵێ بەڕاستی، چونکە دەوڵەتی کورد مەبەستی داگیرکردنی باشوورە بە تەواوی، لەبەرئەوەی پێویستە ئێمە لە ئێستاوە خۆ ئامادە بکەین بۆ بەرەنگاریی توندتر دژی ئەو داگیرکاری دەوڵەتی تورک. بەخێر بێن، سوپاستان دەکەم بۆ گەیاندنی و پەیامی خەڵکی تێکۆشەری باشوور لە بەرابەر ئەم هەڵوێستە داگیرکاریە خەتەرناکە، ئۆپەراسیۆنە گەورە داگیرکاری یەک بە دوای یەکانی دەوڵەتی فاشی تورک ئەردۆغان و ئەک پارتی حزبە خەتەرناکەکەی کە ئێستا نەک هەر وڵاتی باشووری ئێمە بگرە خەتەری زۆر گەورەی بۆ سەر لیبیا وڵاتەکانی تریشی هەیە، خۆ ئەوێ نە گەریلای لێیە و نە کوردی لێیە. ئەمە دەوڵەتی فاشی تورک ئەک پارتی و حزبەکەی تموحێکی سەردەمی ئەتاتورکی فاشیان هەیە کە 100 ساڵ بەر لە ئێستا لەلایەن بەڕیتانیا و فەڕەنساوە تێکشکاون، جارێکیکە ئەم ناخە لە تورکیادا زیندوو بۆتەوە. ئەخوانەکانی سەر بە ئەردۆغان و ئەکپارتی بەڕاستی سیاسەتێک مەشی دەکەن لە بەرابەری گەلانی ناوچەکە بە کوردیشەوە بە ناوی کورد و بە ناوی تیرۆرستان گوایە گەلی کورد تیرۆرستە، گەلی کورد لەگەڵ دەوڵەتی فاشی تورک نییە. بێگومان گەلی کورد گەلێکی ئازادیخوازی تێکۆشەر لە نیشتیمانی دایکدا پارێزگاری لە گەل و خاک و نیشتیمان دەکات. دەوڵەتی فاشی تورکیا هەوڵێکی یەکجار زۆر مەزنی پێ چەندین ساڵە بە تایبەت لە سەردەمی ئەم دەوڵەتە فاشیەی ئەردۆغاندا هەوڵی داگیرکاری و قڕکردنی گەلەکەمانەدا. ماوەیەک بەر لە ئێستا لە گارە چالاکیەکی یەکجار زۆر مەزن بوو، هاتن زیاتر لە خەڵکێکی زۆری خۆیانیان بە کوشتدا و ئێمەش چەند شەهید و گەریلایەکمان هەبوو لە پێناو قارەمانێتی و پاراستن لە خاکی کوردستاندا کە حەقی شەرعی نیشتیمانی نەتەوەی گەلەکەمانە پارێزگاری لە ناموس و شەرەف و خاک و وڵاتی خۆی بکات. هەڤاڵانی گەریلا لەوێ شەڕی گارەیان تێک و پێک شکاند، دوژمنیان شەرمەزاری دنیا کرد، وەزیری ناوخۆیان. پێیان ئەڵێ ئەگەر قیادەکانیان بە تایبەتی سەرۆک قەرێڵان نەگرین و پارچە پارچەی نەکەینەوە کەواتە ئێمە میلەتەکەمان تفبارانمان ئەکا. ئەمە قسەی وەزیری ناوخۆی وڵاتە. بەڵام سەرۆک قەرەیڵان دەڵێ کوڕی خەڵک و تورک بە کوشت مەدە، وەرە لێرە لە مەیدان ئەگەر خۆتان ڕاستەوخۆ ڕووبەڕووی ئێمە ببنەوە. هێرشی فاشی دوژمنی تورک ڕۆژێک و دوو ڕۆژ نییە بە بەرچاوی هەموو جیهانەوە زۆر بەداخەوە بە بەرچاوی مەجلسی ئەمنی دووەلیەوە بە بەرچاوی سەرجەم ئەوروپاوە بە بەرچاوی مرۆڤ دۆستەکانی هەموو دنیاوە ڕۆژانە هەفتانە مانگانە بەردەوام خەریکی پەلامار و قەڵاچۆکردنی گەلەکەمانن دوای شەڕی گارا بە مانگێک تەقریبەن هەر ئەوەندە جارێکیکە شەڕی مەتینا و ئاڤاشین و زابیان دەست پێ کردووە. لەوێ پەلاماری گەلی ئێمە دەدەن، پەلاماری ناوچەکە دەدەن، دەیانەوێت ڕەبیە و نوقاتی ستراتیژی ناوچەکە هەنە داگیری بکەن، وەکو چۆن نیەتیانە سەرتاسەری ئەو شوێنانەی سەر دەمی عوسمانلییەکان لێیان سێنراوە هەمووی داگیر بکەنەوە. دەستخۆشی لە هەڤاڵانمان دەکەین، دەستخۆشی لە سەرجەم تێکۆشەر و فەرماندە گەورەکانی گەریلا دەکەین لە ئەوە. خۆزگە تەمەن و تەمەن ڕێگەی دا بە مانتوانیبا جاریش کە لەوێ پێشمەرگە بووینایە گەریلا بووینایە لە ناو هێزەکانی ئەواندا داوا لە سەرتاسەری گەنجی نیشتیمانپەروەری وڵاتەکەم دەکەم ئەمە بە هەند و بە ئیعتوباری زۆر گەورە وەربگرن لەوێ بەرخۆدانێک بۆ بۆ پشتیوانی کردن لە گەلی کورد و بۆ پاراستنی خاکی کوردستان لە گۆڕەیەکە بە بە فەلسەفەی ئاپۆچێتی لە ژێر چاودێری و پشتیوانی کردنی گەریلاکانە بۆ پارێزگاری کردن لە خاکی باشوور بەداخەوە لێرە حزب و ڕێکخراوە سیاسیەکان، حکومەتی عێراقی بێ هەڵوێسترین حکومەتە، ئەوەتا شەنگال خەریکە داگیر دەکەن لەبەر ئەوەی کە خەڵکی تێکۆشەری ئێمە لەوێ گەریلاکانمان لەوێن وا خەریکن ڕێگا نادەن، بەداخەوەم حزب و دەسەڵاتی باشوور زۆر پشتیوانی لە هەندێک حاڵەتە پشتیوانی حکوومەتی تورک دەکەن لە باتی ئەوەی کە پشتیوانی حکوومەتی لە باتی ئەوەی کە پشتیوانی هێزەکانی گەریلا و وڵاتپارێزەکانی نیشتیمان و نەتەوەیی بکەن لانیکەم پشتیوانی حکوومەتی فاشی ئەردۆغان مەکەن بەداخەوە لە ئەرز و ئاسمانەوە حزب هەیە پشتیوانی حکوومەتی فاشی تورک دەکا پشتیوانی ئەردۆغان دەکا بۆیە ئەمە ڕسواییە شەرمەزاریەکی زۆر گەورەیە بۆیە بێ خەڵکی کوردستانی باشوور بە هەموو حزب و ڕێکخراوە سیاسیەکانیەوە زۆر بە جدی ئەم شەڕە بە ئیعتوباری زۆر گەورە بەربگرن ئەمە شەڕی وڵات پارێزیە بەیانی ئەوێ نەمێنێ دێن تەحەدای هەولێر و سلێمانی دەکەن هەولێر و سلێمانیمان لێ داگیرەکەن ئەمانە بە دوای گەریلاوە نین بە دوای کوردەوەن ئەردۆغان دەڵێ باشترین کورد لای ئێمە ئەو کوردەیە کە مردووە ئەم کوردەیە کە لێرە تەسمیلمان بوو بۆتە تورک. بۆیە ئەمە بڕیارێکی فاشیانەی ئەم عەقڵێتی ئەک پارتی و ئەردۆغانە، دەبێ گەلی کورد لە بەرابەریدا بوەستێت و دژی دژایەتی بکات، دەبێ حزب و ڕێکخراوە سیاسیەکانی هەرێمی کوردستان هیچ ترەم بێدەنگی هەڵنەبژێرن، بێدەنگی بشکێنن بۆ پشتیوانی کردن لە گەریلا لە خاکی کوردستان لە لە پیرۆزیەکانی نەتەوەیی، ئەمانیش بێنە دەنگ و لانی کەم بە وتار، بە فڵان، بە هەموو جۆرێک لە حکوومەتی فاشی تورکی قبوڵ نەکەن ئەم هەموو داگیرکاریە بۆ سەر هەرێمی باشوور. پشت بە گەنجانی گەلی کوردستان لە سەرتاسەری کوردستانی گەورەدا کە بە هەموو جۆرێ خۆیان بگەینە ئەم جەبهەیە و لەگەڵ گەریلاکانە هاوسەنگەر دژایەتی دەوڵەتی فاشی تورک بکەن بۆ ئەوەی کە ئەم جارەش وەکو گارە دەرسێکی هەموو تورک و فاشیەکان بدەن بە بەرچاوی هەموو جیهانەوە سەر جیهان سەرسام بووە لە ئازایەتی گەریلا بەم چەکە خەفیفە بچووکەی دەستیان و دوژمن بەم هەموو چەکە گەورە نامقابیلەی کە چەکی خەتەرناکی کۆمەڵکوژی قەدەغەکراوی جیهانی بەکاردێنێ ئەوەتا لە زۆر شوێن چەکی کیمیایی بەکارهێناوە لە زۆر شوێن کلۆر دەکاتە ناو جۆرە چەکەکانیەوە کە مرۆڤ خنکێنە ئەمە ئەمە لە هەموو جیهانە قەدەغەیە بەڵام و حکومەتی فاشی دەیکات و زلهێزەکان و مافی مرۆڤی جیهانی و سەرتاسەری ئەوروپا دەستەوستان بەر بەرابەر ئەم مەوزوعە ڕاوەستاون لەبەرەوەی بەرژەوەندیان تیایدا نییە زۆر بەداخەوە بۆیە سەرکەوتن بۆ گەریلایە، سەرکەوتن بۆ گەل و نیشتیمان و نەتەوەکەمانە، هەموومان گەریلاین، هەموومان نەتەوەپەرستین، هەموومان ئاپۆچین لە پێناوی بست بە بستی خاکی کوردستانی گەورە.